بە دوا پرسیارم لێ کردیوتم هەڵوێستی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر مەسەلەی هێرشەکانی تورکیا بۆ ناوچەی ئەو دۆخەی کە دروست بووە ئێستا. بەند سرعەتەن قسەیەکەم لەبەرەوە مە نیسەکە گوێم نییە لەوە تورکیا چیڵیان چێ تورکیا وڵاتێکی داگیرکەرە هاتووە کوردستان داگیرەکە لێشدان شارمۆ ئەوەیش کە ئیستاکە ئەو شەڕێش کە ئەلێن پەکەکە پێنج پێشمەگەی شەهید کردووە من ئەمڕۆ سەیری نەکەم کرد سەیری سەیارەکەم کرد. ئەو سەیارە پەکەکە هیچ چەکێکی نییە ئەوە لێ بکە. ئەو ئەو دەبابە گەورەیە ئەوە باجرە لەسەرەوە ساارۆغ لێداوە چۆتە ناوینەکەەوە. بەڵام ئیسا خەریکە ئەبێتە بیانویە بۆ ئێمە شەڕی کورد بکەین من لەگەڵ شەڕی کورد نیم. شەڕ بکرێ پەکەکە بە خۆیانی شموتووە. پەکەکە وەڵاهی زۆر ناجسنن. پەکەکە زۆر جار هەیە خراپ لەگەڵ ئێمەی شاکەن خراپ لەگەڵ فەلاحی شاکەن ئەوانە. بەڵام بەسەر ئەوەیشەوە ئەمە ناکاتە ئەوە ئێمە بچین کوڕی کورد بکوژین. ئەو پێشبەرگانی پارتی کە شەید بوون ئەوانە کوڕی میلیێتی ئێمن برا کە سوکاری ئێمن ئەی ئەوانەی پەکەکە شەیدە بن کوڕیکێن ئەوانەی شەر کوڕی ئێمن ئەوانەی یەکەتی شەیدە بەشە لە کاتێکە جەنابی کاک مەسعود و جەنابی مامزەلال نەهیان لە شەڕی ناوخۆ کردووە. پێ دوایە شەڕی ناوخۆ ڕووبایە لێرە و لەوێ ئەم قەزیانە ڕووەدا و قابلی دەکردنا. قابلی کۆنتترۆڵە و هەولیش هەیە وێ دەکەین هەم جەنابی کاک مەسعودیش هەوڵ بدا نێڵی ئەو شەڕە بێ لەبەرەوە لەسەر سوم ئەی سیاسی ئەوی شەکوی ئەو شەڕە کوردی کوردیکە ئەکوژرێ بەسەر ئەوەیشەوە ڕاستە پەکەکە هاتووەتە ناو ئێرە شەڕێکی هەوردۆتە ئێرە بەڵام پەکەکەیش نەبێ ئەو شەڕە هەرەکرێ ئەیخۆ لە لای تەل ئەفەر و ئەوانە لە چیایی زەردە کاک خۆپەکەی لێ نییە جێشی تورکیا هاتووە یاک مەعسکەری بەدەیان دەبا بە و بەدەیان تۆپۆ دروست کردووە. تورکیا هەتاکو ئیسەیش هەموو ساڵێ بودجەیەک بۆ بولایەتی مووسڵ لەناو بودجەکەی خۆیاندانێ بودجەیەکە بای ڕەنگە ئەوە نەبێ ساردێکی پێ بخورێتەوە بەڵام بۆ ئەوی لە بیری بێ هەموو ساڵێ بودجەکەی بۆ دانێ و تورکیا هەوری داگیرکردنی ویلایەتی مووسڵەداتەوە نەکەوەی پەکەکەی لەرە باسە دەکەم کاکە مەحموو بەخێربی سەرچاوەکانم سپاس بۆ ئامادەبوونی هەموو لایەکتان.